لەبەرئەوەی ئەتوو هەر کاتێک یەقینت بە خوای گەورە هەبوو، یەقینت هەبوو بە خوای گەورە کە کێشەکانت بۆ چارەسەر دەکا، ئەوە دڵنیابە کێشەکانت لەبەر چاوی بچووک دەبنەوە. با نموونەشی سادەتان پێ بڵێم. ئەتوو هەتا لە خوای گەورە نزیک بی کێشەکان بە بچووکی دەبینی. بۆ نموونە ئەگەر بڵێم کاکە محەمەد لەسەر بینایەکی 300 تابقە، باشە؟ 300 نهۆمی. کاک محەمەد ئەگەر سەیری خوارەوەی بینایەکە بکەیت چۆن دەیبینی؟ هەموو شتەکان بە بچووکی نابینی؟ لۆ؟ لەبەرچی؟ لەبەرەوەی لە ئاستێکی زۆر زۆر بەرزدا سەیری خوارەوە دەکەی. بەڵام ئەگە بێ خوارەوەی بینایەکە هەموو شتەکان بە گەورەی دەبینی. ئەوە ڕێک مەرتەبەی ئیمانیە. هەتا ئەتوو لە خوای گەورە نزیک بی، نزیک ببیەوە، بەرزتر دەڕوانی. بەرزتر لە کێشەکان دەڕوانی، کێشەکانت بە بچووکی تەمەشا دەکەی. وا دەزانی ئەو کێشانە زۆر بە ئاسانی چارەسەر دەکرێت. کام کێشەی کە زۆر گەورەیە کە لات مەحاڵە بڕواتە بی زۆر زۆر بە بچووکی سەیری دەکەی. لەبەرئەوەی نەزرەت دەگۆڕێ. لەبەرئەوەی پشتت بە خوای گەورە بەستە، لەبەرئەوەی یەقینت هەیە کە خوای گەورە چارەسەری دەکا. یەک لە خاڵەکان ئەوەی کە با بڵێن وا دەکاتن کە ئینسان نائومێد نەبی ئەوەیە کە تو بیرت ئاوا بی کە هەموو شتێ خێری تێدایە. بزانە خوای گەورە لە قورئاندا دەفەرمی چی، وعسى ان تکرهوا شیئا وهو خیر لکم وعسى ان تحبوا شیئا وهو شر لکم. زۆر جار ئەتو شتێکت پێ ناخۆشە بەڵام دەبی ئەوە خێری تێدایە لە بۆ تو. زۆر جار شتێکیش کە خۆشت دەوێ دەتەوێ ببی بەڵام کە نابی ئەوە بزانە شەڕێکی تێدایە. یعنی ئەوە با بڵێن چیرۆکەکی ئەوە هەیە لۆتان دەگێڕمەوە. دەگێڕنەوە پاشایەک هەبوو لەگەڵ وەزیرەکی بەیەکەوە هەموو دەرچوونێکیان بەیەکەوە بوو با بڵێن دەچوونە ڕاوی بەرەو دارستان دەڕۆیشتن لە ڕێگەدا پاشا ساتمەکی دەکا دەڵێ وەزیر ئەوە چ بوو؟ دەڵێ گەورەم ئەوە هیچ نییە خێری تێدایە. دەڵێ باش. ئەو جارە ماوەکی دیکە دەڕۆن جارێکی دیکە دەوێ بەر بتەوە ساتمەکی دەکا دەڵێ وەزیر ئەوە چ بوو؟ دەڵێ گەورەم هیچ نییە ئەوە خێری تێدایە. پاشا تۆزێ لێی توڕە دەبی بەس بەسە خۆی ناینی. ئەو جارە جارێکی دیکە دەیەوێ ڕاوی بکا ڕاوی مامزێک بکا تیروکەوانەکە دەینی ئاوا ڕای دەکێشی لە دەست بەبەر دەستی دەکەوی پەنجەی گەورەی دەبردرێ با بڵێن ئەوە دەبیتن بریندار دەبی لەتێکی لێ دەبتەوە دەڵێ وەزیرەوە چ بوو دەڵێ گەورەم ئەوە هیچ نیە خێری تێدایە. ئێ پاشا زۆر توڕە دەبی، ئێ باشە ئەوە چ بوو هەموو شتەک هەر خێری تێدا بوو؟ ئیتر ئەوە پەنجەی پاشای بڕایە، خۆ هەوەنتە نییە تو برێ هەموو شتەک هەر خێری تێدایە خێری تێدایە. پاشا چ دەکا؟ توڕە دەبی، دەیخاتە زیندان. وەزیرەکەی خۆی دەخاتە زیندان. ڕۆژی پاشتر دەرچوونێکی دیکە دەکا عینەن لە بۆ هەندێک مەنتیقەی خوار گوندەکەی خۆیان با بڵێن خوار ئەوەی خۆیان مەجموعە ئینسانەکی لێیە با بڵێن وەکو چۆن دەڵێی ژیانی دەرەوەیان نەبینیە وەکو وەحشی دەژین باشە لەوێ دەکەوتە ناوەوان تەمەشای دەکەن و پاشایە و ئیتر جلوبەرگەشی جوانی لەبەرەوانە هەمویان دەورەی لێ دەن و ڕاست دەستگیری دەکەن ئەوان لە عادەت و تەقالیدی خۆیان ئەوانەی کە لەوێن دەرن با بڵێن ئەو وەحشیانی کە کەتە ناویان لە عادەت و تەقالیدی خۆیان ئەوەیە کە هەر کەسێک ئەگە بیگرن نەناسراو بی دەیکەنە قوربانی لەسەر تەختەکەی درێژی دەکەن و ئیتر پەلبەستی دەکەن و درێژی دەکەن و دەیانەوێ بیکەنە قوربانی لۆ خۆیان بەڵام یەک لە وەحشەکان دەبینی پەنجەکی بردرایە ئیتر لە کللتوری خۆیان وا باوە کە ئەگەر کەسێک بریندار بوو یان ئەوە بوو پەنجەی لێکرابووە یان دەستی نەمابوو یان قاچی نەمابوو بە قوربانی ناش هاوار دەکە دەرێ ئەوە پەنجەی بڕدرایە ناکرێ بیکەینە قوربانی بۆیە بەڕەلای کەن ئازادی کەن پاشا فکر دەکاتەوە ئێستا زانی وەزیرەکەی کە پێی گوت ئەوە خێری تێدایە بیر لەو بابەتە دەکاتەوە دەرێ باشە وەزیرەکی چەند ژیرم هەبوو کە گوتی خێری تێدایە کە ئازاد دەبی دەستەوە لای لە زیندان سەردانی دەکا ئازادی دەکات دەڵێ وەڵایی ئەمن ئێستا زانیمە تو کە چەندە زیرەکی چەندە ژیر بووی ئەو قسەیەت بە من گوت کە گوتت خێری تێدا فعلەن خێری تێدا بوو خۆ ئەگەر ئەگەر ئەو پەنجەیە من نەبردرابوایە ئێستا ئەوان ئەمنیان کرد بە قوربانی باشە وەزیر دەڵێ گەورەم ئەوەی کە ئەمنت خستە زیندان ئەوەش خێری تێدایە ئێ باشە گەورەم ئەوە با بڵێن پاشایەکە پێ دەڵێ جەنابی وەزیر ئەی باشە ئەوە خێر لە چدایە ئەو چۆن ئەوە خێری تێدایە سڕی ئەوەی چییە کە منەتم خستە زیندان و با بڵێن خێری تێدایە. ئەویش دەڵێ گەورەم ئەتوو هەموو جارێک کە بچووبایە ڕاو ئەمنت دەبرد لەگەڵ خۆت. ئەمن ئەوە ئەتوو پەنجەت بڕدرابوو نەیان کردیە قوربانی بەڵام خۆ من هەموو شوێنێکم ساغە. ئەو کات ئەمنیان دەگرت و ئەمنیان دەکردە قوربانی. لەوێ یەکسەر پاشا خەڵاتی دەکا. جا بزانە هەر شتێک هەر ڕووداوێک کە ڕوو دەدا ڕەنگە ئەتوو ئێستا بیری لێ بکەیەوە برێ باشە خێر لەو بابەتە لە چدایە؟ نا لە لە کۆتاییدا شتێک هەیە ئەتوو نەتدیتە. لەو دیوی پەردەوە شتێک هەیە تو نەتبیستیە. بۆیە خوای گەورە زۆر جار کە دوعاش دەکەی دوعاکەت قبوڵ ناکا لەبەرئەوەی شتێک هەیە ئازاری تو دەدا. بۆیە نایەوێ لەوە زیاتر ئازار بچێژی.